من ناوم وەستا ئەحمەد عوسمان مەحموو ناساوم بۆ وەستا شەهاب لە میزەرە لە ساڵی 77 تەقریبەن ئیشی تەنەکەچیەتیەکەم هەتا ئێستا بەردەوام لە ئیشەکان بەڵام ئیشەکان تۆزێک کز بووە باوی نەماوەکو جارە بڵێ وەکو سۆپای دار و کورە و ئەم شتانە لەبەرەوە ئێستا لادیەکان نەماوە ئێمە مناڵبم شتێکی جوان بوو بەلامەوە وەکو فۆلکلۆر وڵاتەکەی خۆی بڵێ کوردستان شتێکی جوان بوو ئەمان بینی لە لادیەکانا بەکاریانێ نای ترمیش حەزم لەو ئیشەکەی جیاوازی حالێن وەکو جاران ڕەوازی ئەو ئیشە نەماوە بڵێ وەکو زۆپایدار و کورە و ئەم شتانە ئێستا باو باوی نەماوە بۆ زستان ئەم سۆپانە حازرەکەین لە هاوینە ئینشا تەنکی ئا و مەنجەڵ و تەشت و ئەو شتانە دروستەکەین جاران ئی زۆر مەچەلەندە زستانە ڕۆژی وا هەبوو بیت زۆپا دەفرێت دەست زۆپا دەفرێت ئێستا نییە ئیشەکە کەم بۆ تۆ بەڵام چییە هەر ئیشی وردەکاریەکەین پێژیت تۆزی قورسە تۆ تاقەتەکەین شەوخەوی لە ناکە بێتاقەت و جاریوای دەستی خۆ دەبڕێ هیلاکە بی معادەل ئیشەکەمان بەپێوە کاکەین مادانە تەبعەن زۆری لە تورکیاوێ لە ئێرانی شەوەیە ئیتر بە بەندەنیە ئەمانەی کڕین لای جوملە فرۆشەکان ئیتر ئێنیە کێن بمیشە ڕۆژانە ئیتر لە سەعات حەوتەوە لە هەشتەوە تەقریبەن هەتاکو پێنج لێرە بێ